بەیانیەک لە بەیانێکی تر ناچێ تۆ لێرەنیت و من خەریکی ناشتنی خۆمم ئەی مانگی دڵ کێ هەیە حەز بە ئاشنابوون بەم وشە دانسکە و جوان و ئەدەبیانە نەکات ڕۆحی ئاوێتە بەم جوانیانە نەکات لە کەشێکی ساردی کەرکووکیانەدا تشکی جەمالی شاعیرێک کە ئەوی شاعیری هەسناسک و ناقجوان جەمال غەمبارە کەرکووک ڕووناک دەکاتەوە هاوشەوەی گڕەکەی بابە گوڕگوڕ بە دەنگ و سەدای ڕۆحمان گەرم و گوڕ دەکات سبەی پێنجشەممە سەعات 3 پاشنیوەڕۆ لێرە لە هۆڵی سەنتەری ڕۆشنبیری کەرکووک لە گەڕەکی ئیسکان هەمووان بە تامەزرۆییەوە ئامادەی کۆڕەکەی شاعیری هەسناسک جەمال غەمبار دەبین هاتن بۆ هەمووانە